سەرەڕای دەنگۆکان لەبارەی ئەگەری دواخستنی هەڵبژاردننی پەرلەمانی کوردستانەوە کۆمیسیۆنی باڵای سربەخۆی هەڵبژاردنەکانی عێراق بەردەوامە لە ڕێکارەکانی بۆ ئەنجامدانی هەڵبژاردن و تیر و پشکی بۆ لیست و حزب و هاوپەیمانی و کاندیدە سربەخۆکان کرد و ژمارەی تایبەتی بۆ هەڵبژاردن. بە پێی داتاکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق دوو هاوپەیمانی و 10 پارتی سیاسی بۆ هەڵبژاردننی پەرلەمانی کوردستان لیستیان هەیە و ژمارەیان پێدراوە. هەروەها 54 کەس وەک کاندیدی سربەخۆ ناوی خۆیان لە کۆمیسیۆن تۆمار کردو و لە تیر و پشکەکەدا ژمارەیان پێدرا. لە تیر و پشکەکەی کۆمیسیۆنی هەڵبژاردنەکاندا کۆمەڵی دادگەری کوردستان لیستی ژمارە 147 بەرکەوت و بەو ژمارەیە بەشداری لە هەڵبژاردننی پەرلەمانی کوردستان دەکات. کۆمەڵی دادگەری لە زاری سەرۆک و بەرپرسانیەوە چەندین جار جەختی کردوێتەوە سوورە لەسەر ئەوەی هەڵبژاردنەکان لە کاتی خۆیدا بەڕێوە بچن. مەکتەبی هەڵبژاردننی کۆمەڵیش جەخت دەکاتەوە کە ئامادەکاری تەواویان بۆ هەڵبژاردنەکان کردووە. کۆمەڵ کە بە لیستی سربەخۆی ژمارە 147 بەشداری لە هەڵبژاردننی پەرلەمانی کوردستان دەکات لە هەر چوار بازنەکەی هەولێر و سلێمانی و دوهۆک و هەڵەبجەدا لیستی هەیە و خاوەنی 59 کاندیدە. لیستی کۆمەڵ لە پارێزگای هەولێر 15 کاندیدی هەیە و لەلایەن عەبدوستار مەجید ئەندامی ئەنجومەنی باڵای کۆمەڵەوە سەرۆکایەتی دەکرێت. لە پارێزگای سلێمانیش لیستی کۆمەڵ 32 کاندیدی هەیە و لەلایەن ڕێبوار حەمەد ئەندامی ئەنجومەنی باڵاوە سەرۆکایەتی دەکرێت. لە هەر کام لە پارێزگاکانی دهۆک و هەڵەبجەش لیستی کۆمەڵ 6 کاندیدی هەیە و لەلایەن مەلا عنتەر بادینی و تۆفیق مستەفاوە سەرۆکایەتی لیستەکانی دەکرێت. ئەوەی تاوەکو ئێستا لە هەڵبژاردنەکەدا بەشداری نەکردووە و کۆمیسیۆنیش ژماری پێنەداوە پارتی دیموکراتی کوردستانە کە لە 18 مانگی ڕابردوو لە ڕێی مەکتەبی سیاسیەوە ڕایگەیاند. هەڵبژاردنەکە بە نایاسایی و نادەستوری دەزانن و بەم جۆرەی ئێستا بەشداری ناکەن. بە دوای پارتیشدا زیاتر لە 15 پارتی مەسیحی و لایەنی تورکمانی ڕایان گەیاند بەهۆی لابردنی کۆتایی پێکاتەکان لەلایەن دادگای فیدراڵی عێراقەوە بایکۆتی هەڵبژاردن دەکەن. کۆمیسیۆنی هەڵبژاردنەکان جگە لە تیر و پشکی لیستەکان ڕێکار و ئامادەکاریەکانی دیکەشی دەست پێکردووە. بە وتەی بەرپرسانی کۆمیسیۆن کار بۆ چاپکردنی کارتی دەنگدان و تێستی ئامێرەکان دەکەن و هەلی کاریشیان بۆ وەرگرتنی کارمەندان ڕاگەیاندووە. زۆرینەی بودجەی تەرخان کراویشیان بۆ هەڵبژاردن خەرج کردووە.